هەومان دەزانین ئەوڕۆ ساڕۆژی شادەتی شەیدەبین و ڕێهەواڵانی ویە بۆیە لەسەرەوە ساسەی پێشەوەی کە دەست بە بەرنامەکان بکەین دقەیەک ڕێزگرتن بۆ گیانی پاکی شەیدان ڕدەگری. شەیدان خاوەنی ڕاستەقینەیەم ئەم وڵاتەن شەهید نامرن. ئەڤین گویی دەنگی چیا لە دڵی ئەوروپادا مەشخەڵی خاموش نەبووی ژن ئەیگەلی نیشتیمان پەروەر هەواڵانی ڕێگەی ئازادی و تێکۆشەرانی بناری قەندیل. ئەمڕۆ لێرەوە لە ژێر سێبەری شکۆمەندی چاسەرکەشەکانی کوردستان لەو شوێنەی کە تاشەبەردەکانیشی شایدی 34 ساڵ لە خەبات و هەناسەی بێوچانی ئەو ژنە شۆڕەشگێڕین کۆبوونێتەوە تاسەری ڕۆژ و نەوازش بە شکۆیەک دابنوێنین و لە سنوورەکانی جۆگرافیای کە سنوورەکانی جۆگرافیای بڕی و بۆ ڕوحی گەردونی ئازادی. ئێمە ئەمڕۆ تەنها یادی ئەڤینگویی ناکەینەوە بەڵکو یادی مێژوێک دەکەینەوە کە لە گوندی هیلالەوە وەک کانیاوێکی ڕوون هەڵقلاو و بوو بەلافاوێک تەختی داعشی تێک و پێکدا. لە پاریسیشدا بوو بە هەوڕێی کە بە خوێنی سووری خۆی بەسەر ویژدانی نووسوی مرۆڤایەتی داباراند. هەواڵانی هێژە شەهید ئەڤین نەک تەنها جەنگاوەرێک نەبوو ئەو وێنەیەکی زیندوی فەلسەفەی ژن ژیان ئازادی بوو. ئەو ئاوێنەیەک بوو کە ڕوخساری شەهید سەکینە جانسزی تێدا دەدرەوشایەوە. ئەو کچە هەڵۆیەکی بەرزەفر بوو کە کاتێک لە بناری قەندیلەوە دەستی بۆ ئاسۆ درێژ کرد لە پاریس پەنجەکانی دەبوونە چەپکە گوڵی بەیەخستنی گەلی کورد. دوژمنانی مرۆڤایەتی و داگیرکەرانی کوردستان وان دەزانی کە بە فیشەکێک دەتوانن دەنگی چیاکب بکەن. بەڵام نانزانی ئەڤینگویی نەک تەنها شەهیدێک بەڵکو ڕێبازێکە. ئەو لە پاریس لە ناوەندی ئەحمەدکایان نەبوو بە قوربانی بەڵکو بوو بە شاید حاڵێکی ئەبەدی لەسەر دڕندایەتی دەوڵەتە فاشیستەکان. ئەو برینانەی لە جەستەی ئەڤیندا بوون نەخشەی ڕاستەقینەی کوردستانیان کێشاو و هەر برینێکی چیرۆکێکی و هەر بەرگریەک لە هەر چیرۆکێکی ئەو بەرگریەک و هەر هەناسەیەکی وانەیەک بۆ بۆشکاندنی کۆیلایەتی. ئێمە وەک ژنانی بناری قەندیل و ئەنجومەنی گەلی بناری قەندیل سەرجەم هەواڵان ڕادەگەێنین. کۆمەڵکوژی 23 کانونی دووەمی ساڵی 2022 تەنها هێرشێک بۆ سەر چەند کەسایەتیەک نەبوو بەڵکو هێرش بوو بۆ سەر ئیرادەی نەتەوەیەک کە بڕیاریدا چیتر کۆیلە نەبێت. ئێمە لێرەوە لە ناو جەرگەی بەرخۆدانەوە بە دەنگێکی زوڵاڵ دەڵێین ئەو مەشخەڵەی شەهید ئەڤین لە چیاکانی کوردستان هەڵی گرت گایەندی شەقامەکانی ئەوروپا هەرگیز ناکوژێتەوە. بە خوێنی پاکی ئەڤینگویی میرپەروەر و عەبدوڵڕەحمان کزل دەبێتە سوتەمەنی گڕکانی تووڕەیی گەلی ئێمە و تاگەشتن بە لووتکەی ئازادی ساتێکیش ناسرەوین. شەهید ئەڤین تۆ لە هیلالەوە لەدایک بووی تا ببێتە مانگی چواردەی ڕێگەی تاروکی مێژومان بۆ ڕۆشن بکەیتەوە. تۆ بەهێڵی ڕێبەر ئاپۆ گۆش کرای و نیشانتدا کە ژنی کورد کاتێک دەبێتە خاوەن هێز هیچ هێزێکی داگیرکەر ناتوانی چۆکی پێدا بنێ. سلااو لە ڕوحی پاکت، سلااو لەو دەستانەی کێچەکی شەرەفیان هەڵگرت و دواتر پێنووسی یەک ڕیزیان بەدەستەوە گرت. قەندیل بەڵێنت بۆ نوێ دەکاتەوە ئێمە ئەڤینین و هەموو ساکینەی وە تا دواهەناسە پاسەوانی ئازادی دەبین کە تۆ تەمەنی خۆت بۆ بەخشی. نەمان بۆ فاشیزم و داگیرکاری بژی بەرخۆدانی ژنینی ئازاد شەهید نامرن. مەجلیسی گەلی بناری قەندیل ئەنجومەنی ژنان و شارەوانی بناری قەندیل و سەرجەم هەواڵان 23/12/2025 سلااو ڕێزی شۆڕژگێڕی شەهید نامرن. شاهید نامرن. شاهید نامرن. شاهید نامرن.